بەناوی خوای گەورە و میهرەبان. جەماوەری بە شەرەفی دۆری بالیسان، هەمومان ئاگادارین ئەم دۆری بالیسانە بە هەموو گوندەکانیەوە لە هەموو شۆڕشەکان لانکەی شۆڕش بووە، ماڵی پێشمەرگەکان بووە، جێگای سەرکردایەتی و شۆڕش و سەرکردەکان بووە. لە پێناو سەرکەوتنی شۆڕش سەدان قوربانی داوە. گوند نییە لەم دۆری بالیسانە دەیان جار بە چەکی قەدەغەکراو بۆمباران نەکرێت. بە تایبەتی گوندی شێخۆسان و بالیسان بۆ یەکەم جار لە مێژوو بە چەکی کیمیایی لەسەر هاوڵاتی تاقی کرایەوە، سەدان هاوڵاتی لە یەک ساتدا بە ژەهرخوارد کران. ئاخر هەمووی بۆ ئەوە بوو شۆڕش سەرکەوێت و ئیسراحەت بکەین. ئێ شۆڕش سەرکەوت، ئێمەش ئیسراحەتمان نەکرد، بەڵکو کراین بە هاوڵاتی دەرەجە دوو، دەرەجە سێ. تەنها شت بۆمان کرابێت وەعد و وعودی بەتاڵ و هیچە، بۆیە ئێمەش حەقی خۆمانە لە مافی خۆمان بپرسین. هەر داواکاریەکیش کە ئەیکەین ئەگەر 100% شایەن نەبووین حەقتانە گلەییمان لێ بکەن. بە کورتی داواکاریەکان ئەڵێین: یەکەم، فەرشکردنی ڕێگای سەرەکی دۆری بالیسان کە نزیکەی 7 کیلۆمەترە و لەو 7 کیلۆمەترە 2 کیلۆمەتری بکرێتە دوو side. هەمووتان دەزانن ئەم ڕێگایە بە هیچ جۆرێ شیاوی ئەوە نییە ئۆتۆمبێل هاتوچۆی پێدا بکات. لایەنی بەرپەرچ دەیەوێت پینە و پەڕۆی بکاتن کە پێشتریش دوو جار یان زیاتر پینە و پەڕۆ کراوە، تەنها بە 3 مانگ پینەکان زۆر خراپتر بوون لە جاری پێشوو. بۆیە ئێمە هیچ تەنەزولێک ناکەین لەم خاڵە، دڵنیا بین هەتا ئاخر سات داوای ئەکەین و بەدەستشی دێنین، دڵنیا بن. خاڵی دووەم، گەڕانەوەی کارتی نیشتیمانی لە بۆ بالیسان کە گوازراوەتە بۆ ناحیەی هیران، کە ناحیەی هیران نزیکەی 40 دقە دوورە، بە هیچ شێوەیەک هاوڵاتیان ناتوانن بگەن بە ئەوێ. ئامانج لەم کارەش تەنها جەنگی دەرونیە بۆ هاوڵاتیانی دۆری بالیسان، بۆیە ناوەستین لەم خاڵەش، یان بە ئامانج دەگەین یان سەری لە پێناو دائەنێین. سێ، چاکردنی کۆڵانەکانی نەحیەی بالیسان کە تاکە نەحیە لەسەر ئاستی جیهان، دووبارە یەکەمەوە لەسەر ئاستی جیهان، کە چەند گەڕەکێکی فەڕمی هەیە 1 مەتر قیڕ و کۆنکرێتی نییە، تەحەداکەم فەرمون تاقیکەنەوە. خاڵی چوارەم، چاکردنی ڕێگاکانی گوندەکان کە زۆر زۆر وێرانن. ئێمە هەموو لایەنێکمان ئاگادار کردێتەوە کە بە هێمنانە بێ توندوتیژی بەتەماین داوای مافی خۆمان بکەین. بۆ ئەم مەبەستەش چەندین ساڵە هاوار دەکەین کە کەس گوێمانی لێ نەگرت و چەند ڕۆژێک بەر لە ئێستا نوێنەرە بەڕێزەکان سەردانی لایەنی بەرپرسیان کردووە، هیچ وەڵامێکی جدیان نەبووە بۆ مۆر و ئیمزای سەرجەم ئەنجومەنەکانی گوندەکانی دۆری بالیسان. بۆیە بڕیارماندا قۆناغی یەکەم جێبەجێ بکەین کە داخستنی ڕێگای سەرەکیە بەڕووی سەرجەم بارهەڵگرەکان بە یەکجاری، کە هەر ئەم بارهەڵگرانەن هۆکاری وێرانکردنی ئەم ڕێگایەن. بۆیە لە چەندین ڕۆژی داهاتوو وەڵامیان نەبێت، واتە تەنها چەند ڕۆژێکی کەم چاوەڕانیان ئەکەین. قۆناغی دووەم دەگرینە بەر کە داخستنی ڕێگای سەرەکیە بۆ هەموو جۆرێک، بۆ هەموو شتێک. ئەگەر بێباک بن و گرەو لەسەر ئەوە بکەن بێزار دەبین، بە دڵنیاییەوە خۆڕاگر دەبین و پەیمانەکەمان دەبەینە سەر. کاتی هەڵبژاردنیش نزیکە، وەڵامی جدی نەبێت بە کردار، کارت و فشاری زۆر بەهێزترمان هەیە و دەتوانین جێبەجێی بکەین و ئەگەر ئەوان پێویستیان بە ئێمە نەبێ، ئێمەش پێویستمان بە هەڵبژاردنی ئەوان نییە. لە کۆتاییدا پشت بە خوای گەورە دەگەینە ئامانج. دەستان خۆش بەڕێزان.